بناوی خۆی گەورە و میهرەبان، بسم الله الرحمن الرحیم. من و تراخان هەستاین بە دروستکردنی سیمینارێک لەسەر کۆمپلێکس کۆنجوگەیت و کۆمپلێکس سکوێر. سەرەتا من دێم بەسەر پەرشتی مامۆستاوریە. زۆر سوپاس دەکەین بۆ بەخشینی ئەو هەلەکە. ئێمە بتوانین بابەتەکان زیاتر سوودی لێ ببین و بەدوای بابەتەکان بگەڕێن و زیاتر لە نمونەکان تێبگەین. سەرەتا ئەگە من بێم باسی کورتێک لە کۆمپلێکس کۆنجوکەیت بکەین، سەرەتا مامۆستا زۆر باسیم بابەتی کرد بۆ مان. سەرەتا ئەگە من بێم باسی کۆنجوکەیت بکەم، کۆمپلێکس کۆنجوکەیت بریتیە لە چی؟ یعنی بەشی ڕاستی یەکسان بێ بە بەشی خەیاڵی. بۆ نمونەکە من دەرێم ئەیکۆ بی ئای، کە من کۆنجوکەیت یەکەم ببێتە ئەیکەم بی ئای، واتە گۆڕینی نیشانەکان کۆ بۆ کەم، کەم بۆ کۆ. واتە من ئەگە زێد بینم زێد یەکسان بێ بە زێد کۆنجوکەیت، واتە کۆنجوکەیتی شتەکە وەرەگرم، کۆنجوکەیتی ژمارەکە وەرەگرم، واتە بەشی ڕیل یەکسانەکەم بە بەشی ڕیل، بەشی ئیمێج یەکسانەکەم بە بەشی ئیمێج. وەک لە وێنەکە دیارە ئەگە سەیری بکەین لای سەرەوە، زێد یەکسانە بە ئێکس کۆ ئای وای، واتە بەشی ڕاستی لای خوارۆکە دەکاتە زێد کۆنجوکەیت ئێکس کەم ئای وای، واتە من کۆنجوکەیتی وەرگرتە. لە وێنەکە زۆر بەڕوونی دیارە ئێمە چۆن بتوانین بەشەکانی ڕاستی و بەشە خەیاڵیەکان، واتە کۆنجوکەیتەکان چۆن بەڕوونی دیار بێ لێی تێبگەین لە وێنەکە. ئەگە من باسی ئێگزامپڵ بکەم، یعنی بە شێوەیەکی سادە سەرەتا بە ژمارە دەست پێ بکەم بۆ ئەوی قوتابیەکان تێبگەن، سەرەتا دەڵێم دوو کۆ سێ ئای. ئەگە من پێم کۆنجوکەیتی ئەمە وەرگرم دەبێتە دوو کەم سێ ئای، واتە وەک لە وێنەکە دیارە بەشی لای سەرەوە دوو کۆ سێ ئایە. ئەگەر یعنی کۆنجوکەیتی بکەم واتە پێچەوانەکەی، واتە دەبێت لای خوارەوەی دەکا لای سالبەکان دەبێتە دوو کەم سێ ئای. ئەگە پێم باسی نمونەکەی کە بکەم دەری سالب سێ کۆ پێنج ئای، دەبێتە سالب سێ کەم پێنج ئای، واتە نیشانەی پێش ژمارەی ڕیەڵەکە ناگۆڕێت، تەنها پێش ئیمێجەکەمان دەگۆڕێت. وەک لە وێنەکە جارە بەس بەشی لای سەرەوە، بەشی لای خوارەوە، واتە بە نمونەی سادە سەرەتا دەست پێ بکەین بە ژمارە بۆ تێگەیشتنی خۆمان. دواتر دێینە سەر پروف جالێرە پێشەوەی باسی زێد جارانی زێد کۆنجوکەیت بکەم. ڕۆژانە ئێمە باسی سەرەتا زێد بگۆڕین بۆ زێد کۆنجوکەیت، یاخود زێد کۆ زێد کۆنجوکەیت بکەین، یان زێد کۆ زێد هەمووی کۆنجوکەیت، یعنی زیابوونەوەی ئەمانە ببێتە زێد کۆنجوکەیت کۆ زێد کۆنجوکەیت بەم شێوە، یان لە کاتی کەمدا، یان لە کاتی جاراندا، یان لە کاتی دابەشدا بە هەمان شێوە. ئەگە بێم باسی ئەو ئێگزامپڵە بکەم، زێد جارانی زێد کۆنجوکەیت، زێد یەکسانە بە ئەی کۆ بی ئای، و زێد کۆنجوکەیت یەکسانە بە ئەی کەم بی ئای. ئەی یەکسانە بە ڕیەلی زێد بی، یەکسانە بە ئیمێجی بی. ئەگەر ئەبسولوتی زێد یەکسان، ئێمە ڕۆژانە یاسامان زۆر خوێندیە ئەبسولوتی زێد، ئەبسولوتی زێد تواندو بەم شێوەیان هی ئینڤێرسەکانی دابەشەکان بەم شێوەوانمان زۆر خوێندیە. پێش ئەوەی باسی ئەمە کەم، ڕۆژانە باسی ئەوشمان کرد، یعنی ئایتوانی دوو یەکسانە بە سالبێک، ئایتوانی سێ، ئایتوانی پێنج، ئەمانە گشتیمان کردیە. ئەمانە زۆر زۆر سوودی هەیە بۆ تێگەیشتن ئێمە لە بابەتەکە. و ئێستا جێن دێین ئەبسولوتی زێد یەکسانە بە چی؟ بە ڕەگی ئەی توانی دوو کۆبی توانی دوو، و ئەبسولوتی زێد بە توانی دوو دەکات لە ئەنجامی زێد جارانی زێد کۆنجوکەیت تۆ هاتیە، یەکسانە بە چی؟ یەکسانە بە ئەی توانی دوو کۆبی توانی دوو. ئەگە بن پرسیارەکە شیکار بکەین، واتە لە جارانکردنی زێد جارانی زێد کۆنجوکەیت ئەی کۆ ئای بی جارانی کۆنجوکەیتەکەی کە دەبێتە سالبی بەشی ئیمێجەکە ئەی کەم بی ئای یەکسانە بی بەچی، و جارانی نێوان دوو کەوانە، یان کۆی نێوان دوو کەوانە. ئێمە ئەوانە فێر بوویتین چۆنیەتی جارانکردن، ئەی جارانی ئەی یەکەین، ئەی جارانی سالب ئای بی یەکەین، دوای ئای بی یەکە جارانی ئەی، و جارانی ئای بی یەکە یەکەین، دەبێتە ئەی توانی دوو کەم ئەی بی کۆ، ئەی بی ئای کەم بی توانی دوو ئای توانی دوو. ئەو جالێرە ئەگە بدەن نیشانەی پێش ئەی بی ئایەکە، یعنی پێچەوانی یەکن گوتمان، ئەگە ژمارەکەم پێچەوانی یەک بن چیەکەم پێ گۆ دەڕۆن، ئەوەی وە لێرە ئایتوانی دوومان هەیە، ئایتوانی دوو گوتمان یەکسانە بە چی؟ بە سالب ئای. بەم شێوەیە دەبێتە سالب، لەگەل سالبی پێش
بتواند وكده بيتو موجب وده بيت اي تواني دو كو بتواني دو واتا لانزامي وبو ما عنده دك زيت زاراني زيت كونجو كي ديكسان با اي توان دو كو بتواني دو ليرا او ما بودر دك وقت لسرتاش اما جان بيكر ابسولوتي زيت ديكسان برق اي تواني دو كو بتواني دو بلا ابسولوتي زيت تواني دو كا دكات اي تواني دو كو بتواني دو واتا ليرا وبو ما عنده دك زيت زاراني زيت كونجو كي ديكسان با تي ديكسان با ابسولوتي زيت تواني دو اگر بین بس اگزامپل یک تر بکن ز دبل کنجوکیت یک سانه بزید او جا دو جار کنجوکیت به سه جار کنجوکیت به یک جار کنجوکیت به اما بتوانین هما که بگورن هما پیش چیه پیش ایمیجا که لید به زید یک سانه به ایکو آی بی اگر دو جار کنجوکیتی ور بگرم یکم زرده بیده چی ایکم آی بی کنجوکیت اگر بیم زاره کتر وری گرم دبیده ایکو آی بی یکسانه بزید واتا اما تن کنجوکیتی بکنین هماکی پیشه اگه کو بیده بیده کم کم بیده بیده کو اگه بس اگزامپل یکی تر بکم زید کو زید کنجوکیت یکسانه بسه لیره دلین چی زید گوتمان یکسانه به ایکس کو آی وای یعن اما بکر بینه یعن زیادتر ای کو آی بی واتا هیچ کشه یکنیه لما او که دبیت ایکس رو وای دانن لار یعن ایو بیا کمان دانه لار ای گوتمان زید زارانی زید کو زید کنجوکیت یکسانه بچی با دو ریالی زید اگر کم بوایه دا بوا دو ای ایمیجی زید واتا باشیوی بتوانین هم زید کو زید کنجوکیت دکا یعن هم زید کم زید کنجوکیت دکا بزهین نرخیتیا بخو من آسان تر دبیل پسیارک به همان شیوی یکسانه بسید اما دین لذی ریالی زیاده که گورایی اکس زانی و تا دو اکس یکسانه بسی ام کاتی اکس یکسانه ببتی بسی لسر دو خویسی من هیر اکس اگه بطنیا دیلی نو دو بیت دوشی دو که دوشی دو کم دو بیت سی لسر دو سی لسر دو دوشی که دو بیت یک پوینتی پین وگل وی نکه دیاره و تا لیک زورتره پوینتی پین زورتره وقتی من اینا کشی من پیدا لسریشیم نوسی بود یاری کردی یعنی زیادتر رو رونتر دیار بی اگه بین سر اگزامپل یکی تر جا پیش بیم سر اگزامپل اما دا تو این لون نمونه سر یعنی با پی خود گورا و یعنی بود یه گشتنی زیادتری خو من دا تو این لزی سی که دو بنوسین یک بنوسین یعنی دا تو این باشه وی که برین زید یکسانه با زید کنجوکیت کو یک یعنی هم دا تو این جمعه که لکن زید کنجوکیت که دانی لوی زیادتر رونتر و آشکراتر بید او که به همان شیو نرخه که دا گورید ولا سوي انا كجب همان شي او خالي ك لو درك وي دغور شوي انا كي اوزا دتيت لاي سال بكان دتيت لاي موجا بكان بهمان شي و بي بي سياره ك دغور و غروشانش ما مستاب سيار اكزامبل يزور بو باسكر ديتين يعني حتى ام زياتر لي كولينو يعني زانياري زياتر بدواي بغرن زياتر يعني نمونه بتاوتر ما عندي تبيشتا اي صابون من نمونه كتير زيد يكسان با اي زيد كونجوكيت لیره دا زید یکسانه به اکس کو آی وای لیره دا اکس وای دانن لآرو به همان شیوه زید یکسانه به آی زید کنجوکیت گوتم لذی اکس اکت هم اکس کو آی وای دانیم او جا آی کوانه اکس کم آی وای یعنی چی کنجوکیت دکی چون که بود دا سالب گو کمان او جا آی اکت هم زارانی کوانه کم واتا زارانی اکس اکو زارانی سالب آی وای اکی دکم به همان شیوه دا بیتا لانزامی لیک دانی امانه چی من بوده بیتی وای اکس وای کو آی اکس وقتا لیر و بو من درده که هم وای اکی اکسانه به اکس هم اکس اکش یکسانه به وای فرقیان یه مهم اوی یکسانن پیکا و وقت لوی نکش دیاره او شوی نید از نیشان که دیکه وای یکسانه به اکس وقتا لانزامی سیاره که بو من درده که زید یکسانه به آی زید کنجو که وقتا لیر ده توانین بری برچان رونیه که تیر اما دا توانین بشوی اکترم پسیاره بنوسین بون من زید یکسانه با کوانه یک کو آی کوانه زید کنجوکیت یعنی به هموش یک دا توانی دستگاری پسیاره که بکی زیادتر رونتر بی بو خومن هر واج دوی اوات سراخان دست با بابتی خوی دکت پیش امش یعنی دا توانین اما زور زور نمونه تریش بنوسین و بچار رونی وگل باسیشم کرد یعنی دا توانین نمونه سادکان دست بگین بون نمونه زید کو زید کنجوکیت بی اوجا با ما شوی جمعرکی بگوریان زید کنجوکیت بگوریان بی که دبل کنجوکیت یعنی به همان شوی یعنی
لە کۆتاییش سوودی هابوو بۆ من. بەڕاستی دووبارە سوپاس مامۆستا دەکەم. زۆر سوپاس بۆ مامۆستاوریە.